ئەونا ڕزایی کە سوخاری ئەنفال هەیەی لەسەرەوەی کە موچەکانیان و بژیوی ژیانیان بۆ دابین نەکراوە سەرباری ئەوەی کە چەندین جار ئێمە لەلایەن پەرلەمانەوە ئەنجومەنی پارێزگاوە و لەلایەن سەرۆکی خۆمانەوە وەزارەتی شەهیدان و وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیرانمان ئاگادار کردەوە کە سوخاری ئەنفال لە بارێکی نالەبار و نابژێوەیەکی سەختان کە پێویستە ئەولویەتیان پێ بدرێت و ئاوران لێ بدرێتەوە کە سوخاری ئەنفالش ئەوە بێمە ڕاگەیەنن کە بەداخەوە موچە بۆ چەند چین و توێژێک هەیە لە فەرمانبەران کە دەبوو ئەولویت بە کەسوکاری ئەنفال بدرێت و ئەمە ڕای پێشمەرگەشە کە لە سەنگەرەکانان کەسوکاری شەهید و ئەنفال لە پێشەمو کەسێکان موچوە بگرێت بەڵام موچەکانیان بەوەی هۆکارەکە و داخراوە ئەمە ڕای کەسوکاری ئەنفالە هۆکارەکە چیە تا ئێستا بە ئێمەیان ڕانەگەیاندو و پێیان نەوتوین بۆیە هەموو لایەک ئاگادارەکەینەوە ماتەمی خۆمان دەرەبڕین ئێمە و ڕێکخراوەکان و کەسوکاری ئەنفال بە دەستدانی ئازیزانمان بەڵام ئەمساڵ وەکو وەڵامدانەوەیەک بۆ ئەوەی کە بژیوی ژیانی کەسوکاری ئەنفالمان بۆ دابین نەکراوە مەراسیمی ئەنفال ئەنجام نادەین هیوادارین حکوومەت لە دەرفەتێکی زۆر نزیکە ئاور لە بژێوی کەسوکاری ئەنفال بداتەوە سەر جەموچەکانیان بۆ مستەحقاتی تەواو بۆ دابین بکات بۆ بڕی 150,000ەکەشی کە لە پێشووترالیان بڕاوە ئەوانەشیان بۆ قەرەبوو بکرێتەوە چونکە ئەوان ئازیزان و دابینکەری بژێوی ژیانیان لەدەستداوە تەنها ئەوایە کە موچەیان بۆ دابین بکات حکوومەتی هەرێمی کوردستانە هەموو لامان لەسەر ئەو کۆشین کە ئەولویەتیان پێ بدرێ و موچەکان و بژێوی ژیانیان بۆ دابین بکرێت و زۆر سوپاس ئێمە هەتا ئەمڕۆ چاوەڕێمان بوو وەزارەتی دارایی و وەزارەتی شەهیدان و بەتایبەت ئەنجومەنی وەزیران بڕایەک دەربکەن کە بژێوی ژیان یان مووچەی کەسوکاری ئەنفال دابین بکەن بەڵام بەداخەوە وەڵامان دەست نەکەوت فشارێکی زۆری کەسوکاری ئەنفالشمان لەسەر بوو کە قبوڵی ناکەن یادی ئازیزیانیان بکرێتەوە ئەوان هیچ دارایەکیان نەبێ پارە لە گیرفانەکانیان نەبێ کەستە پرسیارە نێڵی دەرخراوەکان شەکدوانیان قسەیان هەیە ئەگەر کامیانە فەرمووین یادەکە ناکرێت لەسەر داوای کەسوکاری شەهید و ئەنفال لەسەر بەتایبەت کەسوکاری ئەنفال یادەکە ئەنجام نادات ئەو ئامادەکارانی کە کردومانە ئێمە لەگەڵ شەهیدان و لەگەڵ مۆنومێنتی ئەنفال بە هامانگی لیشتنشمان پێکەنام و شتێکمان حازر بوو بە قەرزیش کردمانەوە لەبەرەوەی هیچ داهات و بودجێکشمان بۆ تەرخان نەکرابوو تا ئێستا بە قەرز کردمانەوە بەڵام ئەو لەوێت لەلای ئێمە داواکاری و ڕە و فەرمانی کەسوکاری شەهید و ئەنفال لە سنوورەکەیە ئێمە داواکاری ئەوانمان جێبەجێ کرد ئەو بەیاننامەی ڕێکخراوەکانی سنووری چەرچەماڵەکە لە بواری ئەنفال کار دەکەن ئێمە ڕێکخراوەکانی تایبێت بەکەیسی ئەنفال لە کۆبوونەوەمان بە ئامادەبوونی لەناری پەرلەمان و پارێزگار و قایمقام و دەستگاکانی حکوومەت بڕیارمان دا سبەی چواردەی چوار ساڵیادی ئەنفال لە هیچ بەراسیمێک لە چەرچەماڵ بەڕێوە نەچێت دەرگای مۆنومێنتی ئەنفال دابخەین بەهۆی پشتگوێخستنی کەسوکاری ئەنفال و ڕێزنەگرتن لە داواکارەکانیان پێنەدانی موچەی کەسوکاری شەهیدانی ئەنفال بە مەبەست لە کاتێکدا پارە لە بانکەکاندا هەیە و نادرێت لە کاتێکدا ڕۆڵەکانی و کەسوکاری ئەنفالەکان ئێستا لە سەنگەری بەرگریدا بۆیە داوامان کرد ئەم خاڵانەی خوارەوە دەنگمان لەگەڵ دەنگی کەسوکاری ئەنفالەکانە بۆ پێدانی موچەکانیان دوو بڕیارمان داوە کەڵوێستێک لەبەر ئەوەی موچەی کەسوکاری قوربانیان نەدراوە ئەمساڵ یادی ئەنفال لە نێو ماڵەکانی خۆیاندا بکەنەوە و لە هیچ لە مۆنومێنت لە هیچ چالاکیەکە جان نەدەین سێم لەم ساڵ یادەدا سڵاوجانی پاکی سەرجەم شەهیدانی کوردستان و شەهیدانی ئەنفالکراو دەکەین وەک کەسوکاری و قوربانیانی ئەنفال پشتگیری پێشمەرگە قارەمانەکان دەکەین کە بەرگری لە سنوورەکانی کوردستان دەکەن کە ڕێگرن لە دووبارەبوونی ئەنفالێکی تر سەربەرزی بۆ کەسوکاری سەربەزی شەهیدان سەرجەم شەهیدانی کوردستان سەرجەم ڕێکخراوەکانی کەسوکاری ئەنفالکراوەکان لە چەمچەماڵ سوپاس بۆ منە 13/4/2016 سوپاس دەستی هەمولایە